دینە سەر بابەتی پێرپڕۆدەکشن لەگەڵ ئەنهیلیشنە کە ئەمانەش دوو عملیەی پێچەوانەی یەکترن. لە عملیەکەمە کە باس ئەڵین پێرپڕۆدەکشن واتە ئینەرژی تەحویل ئەبێت بۆ ماتر. And the process that can occur when photons encounter atom is pre-production, in which the photon loses all its energy and in the process two particles are created, electron and a positron. ئێمە لە دەرزانی ڕابردووە باسی ئەومان کردوتمان ئینتراکشنی فۆتۆن لەگەڵ مەتریاڵە ئینتراکشنی ئێکسڕی لەگەڵ مەتریاڵە بە سێ طریقە ئەبێت. دوو طریقیمان باس کرد، یەکەمیان فۆتۆ ئەلکتریک ئیفێکت بوو و دووەمیان کۆمپتن ئیفێکت بوو. ئینە سەر طریقی سێمیان ئەگەر هاتوو فۆتۆنێک ئینسیدنتی کردە سەر مەتریاڵێک و ئینتراکشنی کرد لەگەڵ فیلدی ناوکی ئەتۆمەکە. ئەو کاتە ئەگەر هاتوو ئینەرژی ئەو فۆتۆنە گەورەتر یا یەکسان بوو لە 1.2 مێگا ئەلکترۆن ڤۆڵت، ئەو کاتە ئینەرژی فۆتۆنەکە کەمپلیتلی تەحویل ئەبێ بۆ دوو پارتیکڵەکانی چی و چین ئەلەکترۆنێک لەگەڵ پۆزیترۆنەکان. کاتە the photon energy hmu is converted into relativistic total energy. وتمان مەرجەکەمان ئەوەیە ئەبێ تاقەی فۆتۆنی ئینسیدنت کاتی ئینتراکشنەکە لەگەڵ فیلدی ناوکەکە و فیلدی نەواتەکە ئەبێ تاقەکەی یەکسان یان گەورەتر بێت لە 1.22 مێگا ئەلکترۆن ڤۆڵت. ئەو کاتە ئەم وزەیە ئەم تاقەیە ئەم ئینەرژیە تەحویل ئەبێ بۆ ریلیتیڤیستیک تۆتەڵ ئینەرژی ئی پلەسەکەیان بۆ پۆزیترۆنە و ئی سالبەکەیان بۆ ئەلەکترۆنە. ئێستا ئەگەر بە معادلە ببینین ئەمە تۆتەڵ ئینەرژی فۆتۆنی ئینسیدنتە، ئەمەیان تۆتەڵ ریلیتیڤیستیک تۆتەڵ ئینەرژی پۆزیترۆنەکەیە، ئەمەشیان ریلیتیڤیستیک تۆتەڵ ئینەرژی ئەلەکترۆنەکەیە. باشە ئەی ئەم ئی تۆتەڵە بۆ پۆزیترۆنەکە یەکسان ئەبێ بەچی بەپی ئەو یاسانەی لە چاپتەر یەکا خوێنمان. ریلیتیڤیستیک تۆتەڵ ئینەرژی پۆزیترۆنەکە ئەکاتە ڕێست ئینەرژی پۆزیترۆن زائیدەن کاینەتیک ئینەرژیەکەی زائیدەن بۆ ئەلەکترۆنەکەش ریلیتیڤیستیک تۆتەڵ ئینەرژیەکەی ئەکاتە چی ڕێست ئینەرژی ئەلەکترۆن زائیدەن کاینەتیک ئینەرژیەکەی. کەوا بوو ئەگەر هاتوو کە ئەڵین یەکسان یا گەورەتر بوو، ئەگەر هاتوو تاقی فۆتۆنی ئینسیدنت یەکسان بوو 1.2 مێگا ئەلکترۆن ڤۆڵت زیاتر نا فقط یەکسان بوو، ئەو کاتە کاینەتیک ئینەرژی ئەم دوو پارتیکڵە سەفر دەبێت. بۆ چونکە ئەگەر ئێمنۆسی دووجار 0.511 مێگا ئەلکترۆن ڤۆڵت دەکات بۆ ئەلکترۆن و هەروە ئێمنۆسی دووجار ئەگەر داینێن 0.511 مێگا ئەلکترۆن ڤۆڵت هەردووکیان کۆکینەوە کاتۆ 1.2 مێگا ئەلکترۆن ڤۆڵت کاتە قاوەنی کۆنزەرڤێشنی ئینەرژی ئەومان پێڵێ. ئەگەر هاتوو تاقەی فۆتۆنی ئینسیدنت یەکسان بوو بە تەواوەتی بە 1.2 مێگا ئەلکترۆن ڤۆڵت، ئەمەلیەکە ڕوو ئەدات، پێپڕۆدەکشن ڕوو ئەدات، ئەلکترۆن پۆزیترۆن دروست ئەبێ، بەڵام لەگەڵ ئەوەشا کاینەتیک ئینەرژی پارتیکڵەکان سەفر دەبێ. بەڵام هەر زیادەیەک بێتە سەر تاقەی ئەم فۆتۆنە، ئەو کاتە کاینەتیک ئینەرژی بۆ پۆزیترۆن و بۆ ئەلەکترۆنیش دروست ئەبێت. کاتە فۆتۆنمان هەیە تەحویل ئەبێت لە عەمەلی پێپڕۆدەکشنە بۆ ئەلەکترۆنێک و پۆزیترۆنێک. ئێستا بینە سەر پێچەوانەکەی. عەمەلیەکی ترمان هەیە پێوتری ئەنهیلیشن. لە ئەنهیلیشنە ئەلەکترۆنێک لەگەڵ پۆزیترۆنێکە تەفاعولەکە فۆتۆن دروست دەکات، بیرمان نەچێت. ئەوەی یەکەمیان کە پێپڕۆدەکشن بوو بوونی نەواتی ئەتۆم زۆر زەرورە بۆ ئەوەی عەمەلیەکە ڕوو بدات. بەواتایەکی تر لە فری سپەیسا عەمەلیەی پێپڕۆدەکشن ڕوو نادات، بەڵام عەمەلی ئەنهیلیشن لە فری سپەیسیشا ڕوو ئەدات. هەر ئەوەندە ئەلەکترۆنێک تەفاعولی کرد لەگەڵ پۆزیترۆنەکە، ئەو کاتە دوو فۆتۆن بە عەکسی ئیتیجا دروست ئەبێت. کاتە لە عەمەلیە ئەنهیلیشنە in this process the electron and positron disappear. کاتە ئەلەکترۆن و پۆزیترۆنەکە ون ئەبن and are replaced by two photons. کاتە چی دروست ئەبێت؟ دوو فۆتۆنی بە عەکسی ئیتیجا دروست ئەبن بۆی قانونی کۆنزەرڤێشنی مۆمنتەم حفظ بکەن. کاتە ئەمەیان ریلیتیڤیستیک تۆتەڵ ئینەرژی ئەلەکترۆنە بە ڕێست ئینەرژی و کاینەتیک ئینەرژیەوە، ئەمەش بۆ پۆزیترۆن عەفوو، ئەمەشیان بۆ ئەلەکترۆنە
واتر ريلاتيفيتي توتال انرجي بو الكترونار كاكات الريلت انرجي ايضا كاينتيك انرجي ام دوانش بك وكات امان طاقي فوتونيكا وامشان طاقي فوتونيكي ترى ام دو فوتونا بعكس الاتجاه ام موجب سالير بعكس الاتجاه بو اوي قانوني كونسرفيشني مومنتم حفظ بكن example like حلكين show that peer production cannot occur in empty space أظن بيشان يبدأ كعملية peer production لفري space ياخد لنبوني ماترا رونادا وطلع فاكيوم يا لفري space عملية peer production رونادا اما يكم جار لكيو دست بدكين لقانوني conservation energy واجر لسر ام وينه تطبيق كين اما فوتونيك مان هبي بمجوره ام فوتونيك كيوتا ناو فيلدي ناوكوا او كاتا الكترونيك لقل بوزيترونيك بعكس الاتجاه دروس ابن اگر تماشا كان لقانوني conservation energy طاقي فوتونك اكاتا دو جاما ام سي تواني دو اما طاقي فوتونك يا اما يان relativity total energy الكترون بوزيترون بيكو ام جاما التي واتوا ليك لسر يك ناقص في دوجا لسر سي دوجا رواتوا كاتا قانوني كونزرفيشن انرجي اما مان بي عليه بو فاكتوري دو چونك اما دو بارتيكل مان هي الكترون و بوزيترون هر دو مان بيك او كو كردو تا ام قيمتي بي يعني ام امش اگاتان لبي ام نوتا چونك مادام ام جاما مان دانا ل چابتر يكا اشتقاقي كي مان كرد اما هر كي چابتر يكا بلام هما كمان غوريو كردو مان با جاما پاشان لە کۆنسەرڤێشنی مۆمنتەمەوە ئەمە مۆمنتەمی فۆتۆنەکەیە h میو لەسەر سیەکاتە 2 پی کۆساینی تێتا 2 پی کۆساینی تێتا ئەگەر ئەم دیسان وتم ئەمە بۆ فۆتۆنە ئەمەیان بۆ ئەلەکترۆن و پۆزیترۆنە فاکتەری دووەکە لەوە هاتووە وەک لەوێنەکە یەکێکیان پی کۆساین تێتامان هەیە ئەوی تریشان پی کۆساین تێتامان هەیە هەردووکیان پێکەوە کۆکەینەوە کاتە 2 پی کۆساینی تێتا پاشان سەر و ژێرەی معادلەکە طای معادلەکە جارانی سی دەکەین h می وەکاتە 2 پی سی کۆساینی تێتا ئێستا ئەگەر تەماشاکەین لەبەرەوەی پی ئەکاتە گاما m نۆت v for the electron positron بۆ هەر یەکێک لەو دوو پارتیکڵی کە دروست بوو مۆمنتەمەکە ئەکاتە گاما m نۆت جارێکی تر جارانی v تعویل دەکەین لەکوێ لە شوێنی p ئەم قیمەتە دانی سەرە و ژێرەش جارانی چیەکەین جارانی c over c دەکەین سەرە و ژێرە جارانی c over c ئەکەین ئەو کاتە ئەم معادلەمان بە ئاسانی بۆ دەرەچێت h میو equal to 2 گاما m نۆت c تواندوو v لەسەر c کۆساینی تێتا ئێستا گەر تەماشای معادلەکە بکەین هەمیشە v لەسەر c کەمترە لە یەک بۆ چونکە وتمان هیچ کاتێک خێرایی پارتیکڵێک کە ڕێست ماسی هەبێ ناگاتە خێرایی ڕووناکی بۆیە ئەم بڕە هەمیشە کەمتر ئەبێ لە یەک و هەروە کۆساینی تێتاش یا یەکسانە بە یەک یا هەمیشە کەمترە لە یەک بۆ چونکە ئەگەر سەفر بێ کۆساینی سەفر یەکەکە بەڵام ئەگەر ببین لێرە گۆشەی دروست کردووە ئەو کاتە هەمیشە کۆساینەکەش بچووکترە بێ چەند لە چەند لە یەک بچووکتر ئەبێ بۆ نمونە کۆساینی سێ کۆساینی شەستە کۆساینی بیستە هەموو ئەو دیگریانە قیمەتە کۆساینەکەیان کەمتر ئەبێ لە یەک لەبەرەوەی کۆساینی تێتە با بڵین کەمترە لە یەک یا یەکسانەوە v لەسەر c هەمیشە کەمتر کەواتە h میو هەمیشە کەمتر ئەبێ لە 2 گاما m نۆت c تواندوو کاتێ شتێکی ئاوامان هەبێ ئەمە پێچوانەی فەڕەتەکەی سەرەوەکە قانونی کۆنزەرڤێشنی ئێنەرجی پێمان ئەڵێ ئەبێ h میو بکاتە 2 گاما m نۆت c تواندوو بەڵام لێرە ئەوی بۆمان دەرچوو کەمتر بوو باشە بزانین بۆ کەمترە کاتە لەم حاڵەتە ئەڵین لە پێ پرۆدەکشن لە فری سپێسا کۆنسەرڤێشنی و ئینەرجی و مۆمنتەم کۆنسەرڤێشنەکان ڕوو نایەن هەتاوەکو ئۆبجێکتێکی تر نەبێت کە بەشێک لە مۆمنتەمی فۆتۆنی ئینیشار لەخۆ بگرێت هەر لەبەر ئەم هۆکارەیە کە ئەڵێن ئەمەلیەی پێ پرۆدەکشن لە فری سپێسا ڕوونادات بەڵکو ئەبێت تارگێتێکت هەبێ و ئەتۆمێکت هەبێ و ئەتۆمەکەش چی هەبێ حتمما ناوکی هەیە کەواتە ئەبێ بوونی ناوک زۆر زۆر زەرورە بۆ ئەمەلیەی پێ پرۆدەکشن ڕوو بدات دینە سەر فۆتۆن ئەبزۆربشنواتە امتصاصی فۆتۆن The intensity I of an X-ray or gamma ray beam intensity کە ئێمە زانین intensity کاتە عادەتەن intensity وەکو پێناسەیەکی عام کاتە number of photons per unit area کاتە the intensity I of an X-ray or gamma ray beam is equal to intensity X-ray بێ یا gamma ray بێ هەردووکیان هەر فۆتۆناتن هیچ کێشەمان نییە is equal to the rate at which ئەکێتە ڕێژەی
ترانسپۆرتکردنی ئینەرژی پێر یونیت کڕۆس سێکشنەڵ ئێریەوەتە ڕێژەی نەقلبوونی ئینەرژی بە مەساحەیەکی مەقطعە. The fractional energy lost by the beam in passing through a thickness dx of a certain observer is proportional to dx. کاتە ئەو بڕی ئینەرژی کەواون ئەبێ بە چی هێمامان کردو بە ماینەس دی ئای ئۆڤەر ئای. کاتێکەوە ئەو بیمە تێ ئەپەڕێ بە ناو مەتریالەکە کە تێکنیسەکەی دیX بێ ڕاستەوانە ئەگۆڕێ پرۆپۆشنال ئەبێ لەگەڵ دیXا. کەواتە ئێمە ئەتوانین چی دابنین ئەڵین ناقسن دی ئای لەسەر ئای نیشانەی ڕاستەوانە هێمایەکمانەیە بۆ ڕاستەوانە دایئەنین لەگەڵ کیا لەگەڵ دیXا. بەڵام کاتێ ئەو ڕاستەوانە ئەو پرۆپۆشناڵیتیە هەڵ ئەگرین کاتە بێ کۆنستانتێک دانین هەر بۆیە ناقسن دی ئای لەسەر ئایەکەمان یەکسانە بە میو دیX. ئەم میوە پرۆپۆشناڵیتی کۆنستانتەکەیە وتمان کاتێککە ڕاستەوانەکە هەڵ ئەگرین پرۆپۆشناڵیتەکە هەڵەگرین ئەبێ کۆنستانتێک دانین ئەو کۆنستانتە بە چی دامان ناوە بە میو دامان ناوە. بزانین لە سیفەتەکانی میو the proportionality constant mu is called linear attenuation coefficient یاخود linear absorption coefficient معاملی امتصاصی خطی پێ ئەوترێ بە عەرەبی یاخود linear absorption coefficient وقیمەتەکەشی it is value depends on the energy of the photons and on the nature of the absorbing material. کاتە قیمەتی میو اعتیماد لەسەر دوو شتی زۆر ئەساسی ئەکا. یەکەمیان تاقەی ئەو فۆتۆناتە ئایا ئێکسڕێ یا گاماڕێی تاقەکەی واتە میو لەگەڵ ئینەرجیا ئەگۆڕێ ئەمە لەلایەک دووەم لەسەر نەیچەری مەتریاڵەکان نەیچەری ماتریالەکان بۆ نمونە یعنی طبیعەتی ماتریالەکە بۆ نمونە ئەلمنیۆممان هەیە بۆ نمونە کەپەرمان هەیە بۆ نمونە لێتمان هەیە هەموو ئەمانە میودا لێیە بۆیان یعنی جۆری ماتریالەکە کاڵین ئەلمنیۆم کاڵین کەپەر کاڵین لێت هەموو ئەمانە ئەتۆمیک نەمبەریان جیاوازە کاتە ئەتوانین بە شێوەیەکی گشتی بڵین mu is a function of energy of the photon and the atomic number of the material. چونکە هەر ماتریالێک ئەتۆمیک نەمبەرێکی دیاریکراوی خۆی یاخود دەتوانین بڵین nature of the material هیچ کێشەیەوان نابێت. ئەگەر ئینتیگرالی ئەم معادلەی سەرەوە وەرگرین 29 ئینتیگرال بۆ هەردوو لا وەرگرین ئینتیگرالی ئێرە ئینتێنسیەکەم لە ئاینۆتەوە بۆ ئای بێ تەکاملێکی وەرەگرم لە ئاینۆتەوە بۆ ئای و لێرەشەوە تەکاملێک وەرەگرم لە سفرەوە بۆ ئێکس بێت و هەروەها چی یەکەم تەکاملەکە وەرەگرم حتمما تەکاملی ئەم لایەن ئەکاتە لن تەکاملی ئەم لایەشەن ئەکاتە چی ماینەس میو ئێکس ئەگەر ئەم ناقسە بێنمە ئەمدی ناقص میو باشە ئێستا ئەمە لنە ئەمەیان هیچ لنی لەگەڵ نێگەر هەردوو لا ئەکسپۆنەنشەڵی بۆ وەرگرم چی مەیاتێ ئای ئەکاتە ئای نۆت e to power minus mu x. I is equal to I naught e to power minus mu x. ئەم معادلە پێم ئەڵێ کە intensity بیمەکە بە شێوەیەکی ئەکسپۆنەنشەڵ ئەگۆڕێت و کەم ئەکات لەگەڵ ثیکنیسی مەتریالەکە هەتا ثیکنیسی مەتریالەکە زیادکەین intensity بیمەکەمان بە شێوەی ئەکسپۆنەنشەڵ ڕوو لە کەمبوونە ئاینۆتەکەشمان original intensity before entering the material واتە intensity بیمە ئەسڵیەکە پێش ئەوی بکەوێتە سەر مەتریالەکە. ئێستا ئەگەر ئەو معادلەی پێشوو جارێکی تر هەردوو لا لنی بۆ وەرگرمەوە بۆ ئەوەی بتوانم قیمەتی ئێکس بدۆسمەوە واتە ثیکنیسەکە ئەگەر لە پرسیارەکە داوای ثیکنیسی مەتریاڵی ئەبزۆربەری کرد چۆن بتوانم بیدۆسمەوە لنم بۆ وەرگرتووەتەوە بۆ هەردوو لا طبعاً ئەو کاتە ئێکسەکە ئەدۆسمەوە ئەمە ثیکنیسی ئەبزۆربەر ثیکنیس ئەو مادەی کە بەکارهاتووە بۆ نمونە لە ئەکسڕێ پرۆتێکشنە لە گاماڕێی پرۆتێکشنە چۆن بتوانین پرۆتێکشنی خۆمان بکەین خۆمان بپارێزین چەند ثیکنیس بەکاربێین بۆی شدەی ئەشعەکە یاخود ئینتێنسیتی ئەشعەکە لاوازکەین ئەو کاتە بەپی ئەم معادلەیە ئەتوانم چی بکەم ثیکنیسەکە بدۆزمەوە کاتە لینی ئاینۆت لەسەرای دابەشی میو وەکو وتمان linear absorption coefficientەکەیە. ئێستا ئەلەم وێنەیەوە زۆر جوان بۆمان دەرەکەوێ کە linear absorption coefficient هەر سێ عەمەلیەی پێشتر کە خوێندمان
وتمان interaction of X-ray or gamma ray with matter باسی photoelectric effect مان کرد باسی Compton effect مان کرد و باسی پێ production مان کرد هەر سێک لەمانە بەشدار ئەبن لە چی لە لاوازکردنی یاخود لە ئەتینویشن کردنی X-ray beam یاخود gamma ray بیمەکە ئەگەر ئەمە تەماشاکەن ئەمە linear absorption coefficientە وحدەکەشی سانتیمەتر ئینڤێرسە ئەمەیان فۆتۆن ئینەرجیە ئەگەر تەماشاکەین فۆتۆ ئەلکتریک ئیفێکت لەگەڵ کۆمپتنس کاتەرینگا هەردووکیان بە شێوەیەکی ئیکسپۆنەنشەڵی لەگەڵ زیادبوونی ئینەرجیە کەم ئەکەن لە ئینەرجیە کەمەکانیشا هەردووکیان هەر قیمەتیان دەبێ ئەگەر تەماشای وێنەکەکەین ئەم دوو خەتەیان فۆتۆ ئەلکتریک ئیفێکت لەگەڵ کۆمپتنس کاتەرن بەڵام هەرچی پێ پرۆدەکشن تەماشاکەین لەگەڵ زیادبوونی ئینەرجیە قیمەتەکەی زیاد ئەکا یاخود هەتا ئینەرجی فۆتۆنەکە زیاتر بێ ئەو کاتە ئەمەلی پێ پرۆدەکشن سەیتەرە بەسەر ئینتراکشنەکە ئەکات تەماشاکەین لە سفریشەوە دەستی پێ نەکردووە چونکە وتمان پێشتر پێ پرۆدەکشن پێویستمان بە تاقەیەک ئەبێ لە کەبڕەکەی 1.0 2 مێگا ئەلەکترۆن ڤۆڵت بێت اینجا ئەمەلی پێ پرۆدەکشن دەست پێ دەکات هەر بۆیە قیمەتەکەی لە سفرەوە دەستی پێ نەکردوبێت و لەو بڕی کە وتمان ئێستا لێوەی دەستی پێ کردووە ئەم خەتە ڕەشەش ئەیبینین تۆتەڵی هەرسێکیانە هەرسێکیان کۆ کراوەتەوە ئەم قیمەتی تۆتەڵەمان هەیە واتە linear attenuation coefficient چۆن لەگەڵ ئینەرجیا ئەگۆڕێ بەم جۆرە ئەمە تۆتەڵەکەی هەرسێکیانە هەم کۆمپتن هەم فۆتۆئلکتریک ئیفێکت هەم پێر پرۆدەکشن دواتر ئینە سەر ئێگزامپڵێکی زۆر بەسیط تەطبیقی ئەوەی پێشوو بکەین پێمان ئەڵێ the linear attenuation coefficient for 2 mega electron volt gamma ray in water is 4.9 متر inverse باشە کاتە linear absorption coefficient داوە بۆ کێ بۆ ئاو لەو تاقە دیاریکراوی کە 2 mega electron voltە Find the relative intensity of the beam of 2 mega electron volt gamma rays after it has passed through 10 cm of water. داوای relative intensity مان لێ دەکات داوای I over I0 مان لێ دەکات بۆ کێ ئەم جارە ئاوەکە نەگۆڕاوە تەنها تکنیسی ئاوەکە گۆڕاوە کاتێککە تکنیسی ئاوەکە گۆڕاوە میو ناگۆڕێت چکە پێشتر وتمان میو یاخود linear absorption coefficient دالەیە فەنکشنە بۆ دووشت بۆ ئینەرجی فۆتۆنەکە ئەلێرە نەگۆڕاوە بۆ نەیچەری مەتریالەکە کە لێرە ئاوە نەگۆڕاوە کاتە هەر با تکنیس زیادکەین کە جۆری مەتریالمان نەگۆڕی کە تاقی فۆتۆنیشمان نەگۆڕی کاتە ئەم میوە وەکو خۆی ئەمێنێتەوە 4.9 ئەمە داواکاری یەکەم داواکاری دوم how far must such a beam travel ئەم بیمە ئەتوانێت چەند دیستانس ببڕێ لەناو ئاوەکە before its intensity is reduced to 1% of its original value کەواتاڵێ ئەم تیشکە یاخود ئەم بیمە کە فۆتۆناتەکەی ئەتوانێت چەند مەسافە لەناو ئاوەکە ببڕێ بۆ ئەوەی شدەکەی ئینتێنسەکەی بێتەوە چەند لە سەدا یەکی ئەسڵیەکە واتە I over I0 ببێتە 1/100 ئەسڵیەکە کات ئێستا بە ئاسانی ئەم پرسیارە ئەتوانین حەلکەین یەکەم جار ئێمە چیمان هەیە وتمان relative intensity کاڵێن relative intensity ینی I over I0 is equal e to power minus mu x میوکەمان هەیە بەڵێ هەمانە داوێتی ئێکسەکەشمان هەیە بەڵێ هەمانە بەڵام یەک شتی زۆر گرنگ ئەلێرە بە مەتر ئینڤێرسە بەڵام لێرە سانتیمەترمانەیە کاتە ئەبێ ئەم سانتیمەترش تەحویلی مەترکەین یان مەترەکە تەحویلی سانتیمەترکەین بۆی لەگەڵ یەکا کورد بنەوە لە ئەکسپۆنەنشەڵەکە و پاشان دۆزیمانەوە I over I0 کردی 0.61 یعنی چی؟ یعنی the intensity of the beam is reduced to لە 161 of its original value after passing through 10 cm of water کەواتە ئەزانین بەپی ئەم معادلەیە کە بۆمان دەرچوو I over I0 کردیە 0.61 جارانی سەدیکەی نین لە 161 ئەمە پێمان ئەڵێ ئینتێنسیتی بیمەکە کەم بووەتەوە بۆ لە 161 بیمە ئەسڵیەکە کاتێک بەناو 10 سانتیمەتر لە ئاوا تێ ئەپەڕێت دواتە شدەکەی کەم ئەبێتەوە بۆ چەند بۆ لە 161
بیمە ئەسڵیەکە واتە شدەکەی چی لێت کەم ئەبێتەوە دوای ئەوەی بە 10 سانتیمەتری ئاوە تێ ئەپەڕێت. ئێستا بینە سەر دووەم ئەڵێ چی ئەڵێت پێویستە چەند دیستانس ببڕێ لە ناو ئاوەکە بۆ ئەوەی ئینتێنسیتەکەی ببێتە 1/100 ئەسڵیەکە بۆ ئەمە بەسەش ئێمە I naught over I is equal to 100 ئەی پێچەوانەکەی وەکو ێسەوتم I over I naught is equal to 1/100 1/100 بەڵام I naught لەسەر ئەکاتە 100 دابەشی 1 دەکاتە 100 چونکە لە معادلەکە ئیشتقاقمان کردو پێشتر x ئەکاتە لینی I naught لەسەر I دابەشی میو کەواتە زۆر بە ئاسانی ئێمە ئەتوانین قیمەتی x بدۆزینەوە کاتە پێویستە تکنیسی ئاوەکەمان بکەینە چەند 0.94 متر یعنی تقریبا 94 سانتیمتر لە ئاو بەکاربهێنین بۆ بیمەکە بۆ ئەوەی ئینتێنسیتی ئەشعەکە یا ئینتێنسیتی ئێکسڕەی بێ یا گاماڕەیەکە بێ کەم بێتەوە بۆ لە 100 یەکی بیمە ئەسڵیەکە کەواتە پێویستە 94 سانتیمتر لە ئاو بەکاربهێنین یاخود ئەو دیستانسەی کە ئەشعەکەمان ئەی بڕێ لەناو ئاوە ئەتوانێت 94 سانتیمتر ببڕێ بۆ ئەوەی شدەکەی ببێتە 1/100 بیمە ئەسڵیەکە.